وەڵا من لە نوێژی عیشایە بووین، تەلەفۆنیان لۆ کردین، کە هاتین ئیدی کار لە کار ترازا بوو، هەموو سوتا بوو. وەڵای زەرەر و زیانەکە مادی زۆرە، بەس لە خوای بە زیاد الحمدللە سەر سەلامەت مار دنیای هیچ نییە، ئەوی خوا بینی ئەو باشە. زۆربەی زۆری سەتا نۆهەتی بە کەلک نەمایە، ئیلاها قڵقڵە ئەگەر بستڕینەوە، ئەگەر نا بەشەشی زۆری سوتایە. دوکاندارەکانیشمان زۆر نییە بریان، بە هەمووی بە زۆری ئەو چا پێستوانەمان زۆر سوتاینە، ئەوایندی زۆری مێزە، خۆی ئاگرەکەش لە مێزەکان هەستایە، نازانین هۆی سەرەکی چییە، بەس کارەبایە، ینی 100% ئەوەی دەزانین کارەبایە. ئەمە بەخۆمان چار مێزە، دوو مێزی بە دوو مێزیش ئی منە، بەخۆم بە کوارگو مۆز و شتوام دەفرۆشت، باوکیشم ئەشیایەکانی بەهاری دەفرۆشت، دۆمبەران و کوارگ و کوار کاردی و گشتی هەمووی سوتا، نەک ئیلا ئی من هەمووی سوتا، ئەوی ئاگر گەیشتێ ئەوێنە سوتایە. الحمدللە بە خۆشمان سەلامەتی لە خوای بە زیاد بی. قورعانیش نەک یەک قورعان، ئەوە یەکەکیانە تەنها بە ئەوەی ئاگرەکی کچکەوکەی ئەو لێوانەوە بوو، دەنا یەک کەلەمی خوای ئاگری ئەوە نەکرد، هەمووی دەخیندرێتەوە، دوو قورعانیش نەک یەک قورعان، ئەوەش قورعانەکەی کەیە ئەو ڕۆژانە بام لەسەری دەخین، ئەوە هەمووی ئەوش ئەوها پەڕپەڕ بووە لەگەر زەختی عەریقی، دەنا خۆ ئەوهاش نەبوو، هیچ ئەوەی نەبوو، بەس زەختی عەریقی کە کوژاندیەوە ئەوها تەڕی کرد پەڕپەڕ بووەوە.